ئازیزان، ئێستا بەدەمە و ئێوارەیە، دەمەوێت بچمە بۆ لای چیای زاوا بە تەلەفریک. جا لەناو تەلەفریکەکە هەموو دهۆکتان پێ پیشان دەدەم کە ئەوێ شوێنێکی گەشتیاری زۆر زۆر خۆشە. خێرە با بڕۆین، بسمیلای بکەین و بڕۆین. ئێرە شوێنێکی گەشتیاری خۆشە و تەلەفریکە جوانە کراوەتەوە لە حاردی دەڕادەتباتە تاقی حەوایە بە دەردی گۆتەنی. دیمەنێکی زۆر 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 جوانی هەیە. جا ئێستا دەمەوە خۆر ئاوا بوونە، کەشێکی زۆر زۆر خۆشە. بە ئەنقەست ئێرەم خستە کۆتایی تاوەکو بڕۆم بۆ چیای زاوە و کەشێکی هادی و خۆش و ئێوارە ببینم و بە ئێوەشی نیشان بدەم کە ئێواران دهۆک زۆر زۆر جوان و زۆر زۆر خۆشە. ئەها سەبر سەبر برندیش دەبی، هەندێک سامی هەیە، بەس قەیناکە بە قوربانین گۆبیتە. بەڕاستی زۆر زۆر جوانە. سەبر سەبر وا تەلەفریکەکە بەرەو سەرەوە دەڕوات، یەک پانتایی سەوزاییە، دیمەنێکی زۆر زۆر جوانی هەیە، واتە جێی ترس نییە. گەر بەریش بیەوە شتەکە نیویە، زۆر برند نییە، بەس بە تەئکیدی بەریش نابینەوە، شتی وا لە گۆڕێ نییە، هەندێک ترسە، بەس زۆر زۆر خۆش. لە کۆتایی دەگەیشتنە چیای زاوا، یاڵە با بڕۆینە خوارێ. بەڕاستی خۆش بوو، زۆر خۆش بوو، نەک خۆش بێ هەموو لایەک ناخۆش. جا بزانی لە چیای زاوا چە هەیە، شوێنێکی خۆشی لێیە. چۆنە دەرکەفتن؟ ئێرە شوێنی دەرکەفتنە، واتە چوونە دەرەوە. بەڕاستی تەلەفریکەکە زۆر زۆر خۆش بوو، زۆر زۆر بەسام بوو، زۆر زۆر ترسام، زۆریش برند بوو. بەڵێ چۆنن؟ لە کۆتاییدا گەیشتینێت، زۆر زۆر خۆشە، کەشەوەیەکی زۆر زۆر فێنکی هەیە. لەولایەش گۆرانیان لێدایە لۆ خۆیان، خۆش خۆش. پارکەکی زۆر زۆر خۆشە، خەرک هەروە سواری تەلەفریک دەبی و دەڕواتن. با لەو لایە تەمەشای دهۆک بکەین، جوانی دهۆک نیشان بدەین. دەمە و ئێواران ئەو شارانە زۆر زۆر جوان دەبن، خەڵک زیاتر دێتە دەرێ. هەوایەکەی ئێرە ڕێتمەژی چ قسیلی لێنین، الحمدلله. ئێراجی گەلک خوشە و جاواکە خوشە و یا ڕەبی خوالێت نستینی. بەس مەبەستم ئەوە بوو زاوا زۆر خۆشەویستە. ئەرە لەم زاوێت خۆت وەک ئەوجی خوش بن وەکو کچێت خۆمەوە. ئەخەر بەخوای زاوایەکانیشی دەبێتیان زۆر زۆر خۆش بێت، دایکی خاوێن و باوێن و جوانی وەچی چۆنیە؟ تەواو قسەکەم تەواوە. کەشەوایەکەی ئێرە خۆشە، هاتینە ئێرە ئێلۆ خۆتان. گەلک خوشە. خەڵکی دهۆکی؟ ناوڵۆل ئۆکرێ. لە ئاکرێ ڕاهاتی. کۆد ئێرە کو دەبینی؟ گەلک خوشە الحمدلله، چ قسری ناو. زۆر زۆر شکر بوو خودێ کوردستانە ما، ئیشەڵا خودێ بوومە پارێزیت، خودێ دژمنۆل ما دویر بێخیت، ئیشەڵا خودێ ناجح کەت هەمە ئەوێل سەر حەقیێ. ئیشەڵا خودێ ڕەحمێ ما دابات. ئاوەدان بیتن هەر پێکەوە بە خۆش و تەبایی لە کوردستانە. ئیشەڵا ما گەلک ناخوشیت دیتە. ئیشەڵا خودێ تعالی بوو ما خوش کات بوو ملەتی کورد گەلێکی فەقیر و هەژارە. زۆر زۆر سوپاست دەکەم، زۆر زۆر خۆشحاڵ بووم. شتا ڕۆز بین، گەلەک وساغ بوو، گەلەک مەمنون، گەلەک بوژی و گەلە بخێراتن سەر چاوە.